خۆشەویست و گوڵە جوانەکانی کەناڵی دیمەن و بەرنامەی ماڵی کوردستان، سڵاوتان لێبێ. چۆنن؟ زۆر باشن؟ هیوادارم ئێوەش ئێستا لە ماڵێ دانیشتونە ئێوەش باش بن. لەوانەیە بپرسن بڵێن مامە نونو لۆچی ئێرە تەڕە؟ کە هاتم زۆر بە عەجەلە بووم، ئاوم خواردەوە، کە ئاوم خواردەوە یەکسەر بەسەر کراسەکەم داڕژا. ئایا ئێوە چی ئاوی دەخۆنەوە ئاوەکە دەڕژێ؟ هەندێکتان ئا، هەندێکتان نا. بەرنامەی ماڵی کوردستان بۆ مناڵە چاوگەشەکانە، بۆ گوڵە جوانەکانە. ئێمە هەموو ڕۆژانی سێشەمان کاژمێر 6:30 دەبینە میوانی ماڵەکانتان. جا هیوادارین میوانێک بین هەمیشە دەم بە خەندە، هەمیشە دڵخۆش، هەمیشە پێکەنین، هەمیشە پەروەردەتان بکەین بە شێوەیەکی جوانترین و جوانترین. وایە؟ دەزانن کەسەکەیە ئەمە زۆرمان خۆشەوێ، بەڵام هەموو جارێ خەوی دێتن، نووستی هەموو جارێ، ئەویش دەزان ناوی چییە؟ دەزان ناوی چییە؟ دە بانگی کەم بڵێن کوردستان وەرە. کوردستان؟ بەڵێ. ئەوەتە کوردستان؟ بەڵێ بەڵێ واتم. ئێ دەوەرە کوردستان گیان دەوەرە بە قوربان. سڵاو ژەنێن. سڵاو لە خۆت گوڵە جوانەکەم، سڵاو لە خۆت. چۆنی؟ باش من گیان. کوردستان؟ خۆش دەبا قژم بکەم شاخەم یەکە. کوردستان؟ ژیان. چۆنی؟ باشی نونو گیان. ئەدی نازانی ئێستا ئەمە بەرنامەمان هەیە، ئەو مناڵە جوانانەی باخچەی هاتینە. دانیشە گوڵەکەم دانیشە. هەلاو هەلاو. ئەی دا دانیشن دانیشن. بزانە کوردستانیان چەند خۆشەوێ؟ دەزانین کوردستان ئەنگۆی خۆش دەوێ؟ با بزانین کوردستان ستەرێ. کوردستان؟ سڵاوی خۆت بنێرە بۆ مناڵەکان. ئەی بۆ بوختیان بۆ کێڵی کوردستان خەوتووە؟ ها؟ بۆ وتت کوردستان خەوتووە؟ ئەخ نازانم تو لە چێن دەبی، دیار نەبوو. گوتم دیارە دیسان وەچی جارەکانی کە خەوی لێکەتیە. نەخەوتە بووم. نەخەوت. ئەی چ دەکرد؟ خەریک ڕاهێنان بووم. ڕاهێنانی چ؟ مۆسیقا؟ ئا. مۆسیقا؟ ئێوە خۆم فێر گیتارەکەم. خۆ فێرە گیتار دەکەی؟ ئەیشی. ڕاوەستن ڕاوەستن دانیشن. باشە کوردستان بزانم لە چێ فێری مۆسیقا بووی؟ لە خول. چێ؟ خول. خول؟ خولی چی؟ خولی مۆسیقا. مامۆستا باشە باشە دانیشە بزانین چێ فێری کردی؟ مامۆستا فێری کردی؟ براکەم. براکەت؟ گیتار ئەوجا باشە با پرسیارەک لێ بکەم. دەنگەکانی مۆسیقای چەندە؟ دۆ رێ می فا سۆ لا سی دۆ. دۆ رێ می فا سۆ لا سی دۆ. فێر بووی؟ ئەدی دەزانم برێ ئەدی کوردستان دەزانم برێ سۆل می سۆ سۆل می سۆ سۆل می لا سۆ سۆل می فا رێ فا فا رێ سۆل لا سۆل فا می رێ دۆ سۆل لا سۆل فا می رێ دۆ نین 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 نین. تەپەچی لێدەن لۆ کوردستانی. دانیشە دانیشە دانیشە. هەستە لە چیرۆکە. کوڕە خۆم نەناشن شێ. سڵاوم لایان نەکرد نا. ها؟ سڵاوم لایان نەکرد. سڵاو نەکرد؟ لا حول ولا. دە سڵاوی بکە لە مناڵەکان، لەوانەیە ئێستا لە شار و شارۆچکەکان ئێستا تەماشامان دەکەن. یەڵا. سڵاوتان لێبێ منداڵانی خۆشەویست. لە بەرنامەیەکی تر لە ماڵە ژوانەکەی خۆم ماڵی کوردستان هاتمەوە لاتان لەگەڵ نوێنۆ لە کەڵاڵی تیمەن. ئەمڕۆ لە باخچە ژوانەکەی باڵای لەگەڵ ئەم گوڵە ژوانانە. ئینجا فەرموون ئێوە و نونۆ. هەلا سندەقم چوو. گوناحە شەپڵەی بۆ لێدەن نونۆ. زۆر زۆر سپاس کوردستانی گوڵ، کوردستانی دڵ، کوردستانی ئازیز، کوردستان کوردستان کوردستان. بەڵێ بەڵێ. جێ لەم نا؟ کوڕە ژێم لێتە. حەز لێ چیڕۆک لۆ برێم؟ هەبوو نەبوو. کەس لە خوای گەورەتر نەبوو. کیژۆڵەیەکی جوان هەبوو ناوی کوردستان بوو. ناوی چ بوو؟ کوردستان. کوردستان دوای ئەوەی مەکتەبی تەواو کرد چوو بۆ خولی هاوینە. چوو بۆ خولی چ؟ لە خولی هاوینە چووە وێنە کێشان. چووە چێندەر؟ وێنە کێشان. مامۆستایەکی هەبوو ناوی مامۆستا ئەڤین بوو. دەزانی دروستی کەی؟ تاکت فێری کردی؟ ئەتو ناوت چییە؟ ئەتو لیلە خانی؟ ماشەڵڵە کە جوانی. ماشەڵڵە. ڕاوەستە بەیبادی مەکەن. کوردستان زانە ئەو کچە جوانە چەند قسەی خۆشە زان دەرێ چێ خوشکەکە چکۆکەت بێزارتان دەکەن. ئەوە دەکەن ما جا بۆیە مناڵەکان با چیڕۆکەم تەواوکەم کوردستان جێ بگرن کوردستان چووە ژوورەکەی خۆی کە دوای هاتەوە مامۆستا پێی گوت کوردستان وێنەی کوردستان دروستکە سروشتی کوردستان جێلەیە کوردستان وەڵا ئەویش چوو وێنەکانی دروست کرد لە پاشان دایکی پێی گوت کوردستان لەگەڵ تو نیە کوردستان ئەو کوردستانەکەی وێنەی دەکا گوتی کوردستان وەرە دەی وەرە نانی بخۆ. کوردستانیش گۆتی، دانیشە، دانیشە گوڵەکەم دانیشە. کوردستانیش گۆتی، باشە دایە دێم. وەڵا چوو جوان جوان دەستی شوشت و وازی لە وێنە کێشان هینا کوردستان دێم دێم. وەڵا دوای ئەوەی نانی خوارد و دەستی شوشت و گۆتی دەچم وێنەکەی چا دەکەم، دەبینی وا گارەگار و هەرایەکە لە ناو ژوورەکەی شەڕە. کوردستان بەڵێ. شەڕەکە ئەما شەڕ گوتی دایە گوتیا گوتی کەس لە ماڵی مەیە گوتی نا گوتی میوانمان هاتیە گوتی نا گوتیا دێ و دەنگە دەنگە چییە لە ژوورەکەی من گوتی وەڵا من نازانم کچم دەنگە دەنگی چی گوتی دایە شەڕ و هەرایەکە ئەو دەرێ ئەمن لە تو باشترم ئەو دەرێ ئەمن لە تو جوانترم. وەڵا داچشی گۆتی دەبڕۆ دەرکەی بکەوە وەڵا بە دەرگەی کردەوە دەبینی ڕەنگەکان بە شەڕ دێن ڕەنگ سۆر و کەسک و زەرد و مۆر و بۆ شین و بۆر و سپی و ڕەش دەزانێ بەرچی کوردستان؟ ئەخە نون و ڕەنگ خوا بە شەرتێ. ئەو دەیگۆ ئەمن لە تو باشترم، ئەو دەیگۆ من لە تو جوانترم، ئەو دەیگوت ئاسمان شینە، ئەو دەیگوت ئاسمان سەوزە، ئەو دەیگوت تیشکی هەتاوم، ئەو دەیگوت شەوی تاریکم. کوردستانیش گۆتی کوردستان جێبدە. کوردستان گۆتی کەستان جوان نینە. کەستان باش نینە ئەگەر هەمووتان پێکەوە دەست لە ناو دەستی یەک کەن و وێنەیەکی جوانی کوردستان وێنەیەکی جوانی وێنەکەی من دروست کەن کەوایە ئەنگۆ هەمووتان بەسوودن کەوایە هەمووتان بەشۆیدە دەستیان لە ناو دەستی یەک کرد و وێنەکەی جوانی کوردستانیان دروست کرد و ڕەنگەکانیان دروست کرد کوردستانیش بردیەوە لای مامۆستا مامۆستاش گوتی چەپەشی لێدەن لۆ کوردستانی کوردستان بووە کوردستان بووە وێنە کێشێکی زۆر جوان گۆرانیش فێر بوو گۆرانی کوردستان بەڵێ. گۆرانیەکە زانیت چ بوو؟ چی؟ من من وێنە کێشم وەی! وێنەی جوان جوان دەکێشم من من وێنە کێشم وێنەی جوان جوان دەکێشم کاتێ لە ماڵ پشوو بم پێنووس ئەگرمە دەستم کاتێ لە ماڵ پشوو بم وەی! پێنووس ئەگرمە دەستم وێنەی جوان جوان دەکێشم بۆیە هەردەم دڵخۆشم وێنەی جوان جوان دەکێشم بۆیە هەردەم دڵخۆشم. بەخێر بێیتەوە. خۆش بوو؟ زۆر. جا بۆیە مناڵان ئێوە لە پشووی هاوین یان لە پشووی ماڵێ لە ماڵێنە پێویستە لۆ خۆتان وێنە دروستکەن وایە؟ کوردستان؟ بەڵێ. باشە پێم بڵێ لۆ ئەتو نەچوە خولی وێنە کێشان؟ حەزم لە مۆسیقا بوو لەبەر براکەشم خۆی مۆسیقا و فێر گۆرانی و مۆسیقا مەکە. یعنی براکەشت مۆسیقیە؟ خۆشت دەوێ؟ زۆر. ئەو چ عەزف دەکا؟ ئەویش گیتار. گیتار؟ گیتار چەند وەتەرە؟ کورە نونۆ بچدیتە؟ ئەدی کو؟ پێنج. چەند؟ پێنج. پێنج. دۆ ڕێ می فا سۆیە؟ نا. چیە؟ میلا. ئا باشە باشە. ئەزانی تۆ لە مۆسیقا نازانی نونۆ؟ ئەدی کو مۆسیقا؟ ئەزانی بۆ؟ بۆ؟ لەبەرئەوەی وتم پێنج وت نەتۆ غەڵەتە غەڵەتە پێنج نییە. هەفتە. شەشە. شەشە؟ ئا. ئەی دە باش شەش بیتن. شەیکە. فەرقی نییە شەش بی پێنج بی. ئەزانی چۆنە؟ چۆنە؟ می. ئێ. لا. لا. ڕێ. ڕێ. سۆل. سۆل. سی. سی. می. می ئەدی فاسولیا. ئیشەکەی کردە پشکیار. دۆ ڕێ می فاسولیا. دۆ ڕێ می فاسولیا. ئەوجە گۆرانیەکم هەیە دەرێ ئەوجە منداڵان بزانە تەماشاکەن. فێرە مۆسیقا بووە کوردستان گۆرانی دەزانی دە گۆرانیەکمان وتی زان چ فێر بوو لە خولی. Pararam. When remember rhythm start to play. Yes. Dance with me. Yo. Make me sway. Yes. Like lazy ocean knows the shore. Sway me more. Make me soar. Like a lazy چۆنە؟ خۆش بە خۆشە چەپە چێدەن clap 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 جا بۆیە گرنگە دایک و باوکانی خۆشەویست مناڵەکانتان لە وەرزی هاوین بینێرن بۆ خولی مۆسیقا شانۆ شێوەکاری وایە؟ وایە؟ ئافرین چه حەزی لێ وێنە دروستکە؟ ئەدی چێ حەزی لێیە ببتە مۆسیقا مۆسیقا ئەتوش مۆسیقات هەیە؟ ئەوی ئەو هەیە؟ هەر کەس و حەزی بە هیوایەتێکە. باشە کوردستان با پرسیارەکی لە کوردستانی بکەین با پرسیارەکی لە کوردستانی بکەین پرسیارش لە کوردستانی دەکەین کوردستان زوو جوانمان دۆ چکە قسەی لەگە منداڵەکان دەکەین هەموو ناویان پێدرێن کوردستان سێوە سێوە سێوە. چەند ئالەتی مۆسیقیمان هەیە؟ یعنی ئالەتەکان جۆرەکانیان جۆر جۆر. با بژمێرین. هەواییمان هەیە. هەوایی، وەتەری. وەتەری. ئیقاعی. ئیقاعیش. یەک دوو ئالەتی تر هەیە ئامێری تر. ئەوەی ئێمە بەکاری نایەنین لە هندیەکان و ئەوانە هەیە. ئەو دەزانم بزانم ئەوە چی وایە دەکەن بڕ لە ناو ئاوێ ئەو بۆ نمونە هندیەکان واکەن هندیش دەزانێ. هندیش دەزانی؟ دل میرے کار تیرا ہاتھوں پہ کی تو آج درن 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 دل خبر دل خبر بلبل بولی شنجا بول دل خبر دل خبر بلبل بولی شنجا بول. هەی ئافەرین هەی ئافەرین هەر بژی چەپەش لێدەن لۆ. نەمەشێ نەمەشێ. نەمەستاهێ دانیشتاهێ دانیشتاهێ یاڵا بزانم ناوت چییە؟ میرا. چۆنی؟ نەمەشتە. باشی حەزت لێیە وێنەی چ دروست کەین؟ وێنەی کوردستان. ها کوردستان؟ ئافەرین ئەدێ تو ناوت چییە؟ میان. میان چۆنی؟ بیلان؟ بیلان ئەتو حەزت لێیە وێنەی چ دروست کەی؟ مەدی. مەدی؟ ئافەرین هەستەوە هەستەوە خۆشە؟ کوردستان خۆشەوێ؟ ئافەرین هەستەوە گوڵەکەم. بێدەنگ بن. بێدەنگ. کوردستان دەرێ بێدەنگ بن. گوڵەکان دانیشە حەیات. دایە ئەڕۆمەوە. کوردستان مەڕۆ بە قوربان مەڕۆ حەیاتم. ئەوە من ڕۆشتم. مەڕۆ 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 کوردستان مەڕۆ. ناو چیە تو؟ کە ئاقڵ بنیشا دێمەوە. ناو چیە؟ مانیا. مانیا چۆنی؟ باشی. مانیا حەزت حەزت لێ هەم مانیا حەزت لێ وێنە چ دروستکەی؟ کوردستان. کوردستان. داروبار؟ ئافرین. ئەتو ناوت چیە؟ مانی. مانی کوی؟ باش. هەستەوە مانی. مانی حەزت لێیە چ دروست کەی؟ خانوو. خانوو ئافرین. خانوو دروست کردی ها؟ ئافرین. ئەدێ تو ناوت چیە؟ ئاڤا. ئاڤا چۆنی؟ باش. حەز دەکەی چ دروست کەی؟ پەپولە. پەپولە. ئەی ئافرین. حەزی لێ پەپولە دروست کە. پەپولە جوانە؟ ئافرین. ناوت چیە؟ هەردی. هەردی ماشەڵڵا چەندە جوان و مەردی. هەردی ئەتو حەز لێ چ دروست کەی؟ سپایدەر. سپایدەرمان ئافرین. ئەتو ناوت چیە؟ شێنەر. شێنەر حەز لێ چ دروست کەی؟ ئەوە کوردستان. کوردستان ئافرین. هەستەوە گوڵەکەم هەستەوە ناوت چیە؟ میر. میر حەز لێ چ دروست کەی؟ ئەوە خانوو. خانوو ئافەرین بزانم ئەو کچە جوان هەستەوە کوردستان جوانی باشی کوردستان بە ئیزنت ئەوە قسان لەگە دەکەم باشە من ئاشایە منیش بۆ خۆم ئیستا شت ئاگام لەو مڵاڵانەیە ئاگە تەماشا کە باشە ناو چیە بۆ خۆم ئاوا ماڵەکەم ئەرینا چۆنی؟ شێرە. باش. حەزت لێ چ دروست کە ئەرینا وش خانی ئافەر بە تۆ هەستەوە ناو چییە؟ هەستە هەستە عومەر هەستەوە هەستەوە گوڵەکەم حەزت لێیە وێنەی چ دروست کەی لە ماڵێ؟ عومەر. ها؟ کوردستان. کوردستان ئافەرین دانیشە دانیشە ناو چییە؟ ڤینا. ڤینا حەزت لێیە چ دروست کەی؟ حەزم لێ خانیە. خانی خانی دروست کە ئەدی تو ناوت چییە؟ چۆنی؟ حەزت لێیە چ دروست کەی؟ تەماشا سپایدرمان هەی ئافرین بزانین ئەو کچە جوانە ئەتۆ حەزت لێ دروست کەی؟ گوڵ حەزی لێ گوڵی دروست کە کوردستان بەڵێ ئەو مناڵانە حەزیان لێیە گوڵ و پەپوولە و و هەروە خانی دروست کەن چەپلەچیان لۆ لێدەن بزانین ئەو گوڵانە ئەتۆ ناوت چ بوو؟ لیلا. لیلا حەزت لێیە چ دروست کەی؟ پەپوولە. پەپوولە ئافرین ئەتو ناوت چییە؟ چییە؟ کوردستان پێ برێ بزان حەزت لێیە چ دروست کە؟ نا بۆشتە بزان ئاواتی چییە؟ ئاواتە چییە؟ ئاواتم ئا؟ یعنی حەز دەکەی ببی بەشی؟ حەزم لێیە ژنی دروست کەم. چ؟ ژن. ژن؟ یعنی دای دروست کەی ئافرین یعنی دای دروست کات هەر بژی بۆ تۆ ناو چییە؟ نازڤێ. چۆنی؟ باشە. حەزت لێیە چ دروست کەی؟ حەزم لێیە گوڵ دروست. دا وەرە بزانم گوڵ لە چێن دەر زۆرە؟ لە حەدیقە. کوردستان؟ بەڵێ. جا ئەم گوتم حەدیقە بە کوردی چی پێ دەرێن؟ باخچە. باخچە. گوڵی زۆرە؟ بەڵێ. ئافەرین هەر بژی. ئەتوو ناوت چییە؟ شکار. شکار چۆنی؟ باشم. حەزت لێیە چ دروست کەی؟ کوردستان. کوردستان. ئەدێ تو ناوت چییە؟ چۆنی؟ باشی. ئەتوو حەزت لێیە چ دروست کەی؟ حەدیقە. حەدیقە؟ باشە گوڵ و ماغ و ئەوانە. ئەتوو ناوت چییە؟ کاستەوە؟ دانیشە دانیشە گوڵەکەم. ناوت چییە؟ جەنە. جەنە؟ ئەتوو حەزت لێیە چ دروست کەی؟ کوردستان. کوردستان ئافرین. ئەدێ تو حەزت لێیە چ دروست کەی؟ کوردستان. ناوت چییە؟ محەممەد فارس. محەممەد فارس. ناوت چییە؟ ڕانیە. ڕانیە؟ ئەگەر لە ماڵێ بووی قەڵەم و دەفتەر لەکم بوو حەزت لێیە چ دروست کەی؟ تارە. خانوو. خانوو خانوو بزانین ئەو گوڵە جوانانە کە دانیشتینە لێروکانە کار و لەولایەکە گیانە وەلەولە حەزت لێیە چ دروست کەیە تو؟ ها؟ موبایل کا وەرە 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 بزانم حەزت لێیە چ دروست کەی؟ بای. موبایل؟ کوردستان جێ لێ دەرێ دەچێ؟ ئەرێ موبایل. دەڵێ حەزم لێ موبایل دروست کەم. بە ڕەسم یان بە ڕاستی؟ بە ڕەسم ڕەسم. باشە گۆرانی دەزانی؟ گۆرانی نازانی ئافەرین بڕۆ وەرە تۆ وەرە ناو چیە تو وەرە ناو چیە تو بارانی؟ ئەتوو بارانی هاوینانی یان بارانی ستانانی؟ بارانی هاوینان. ستانان یان هاوینان؟ بارانە بارێ. ستانان؟ ئافرین. باران حەزت لێ چ دروستکەی؟ سیارە. سیارە ئافرین ئافرین هەر بژی. بزانین ئەو گوڵە جوانانە دانیشە گوڵەکەم ناو چییە؟ بەڵێ. ناو چییە؟ غەیث. حەزت لێ چ دروستکەی؟ سفرە. سفرە. ئەتوو چ دروستکەی ناو ناو چییە؟ لاورا. حەزت لێ کوردستان. بەڵێ. ئەم وا قسە لەگەڵ گوڵە جوانە دەکەم. بێدەنگیان کەم. بێدەنگیان کە بێدەنگیان کە. وش shut up. بەڵا پسوودان وریا بن. حەز لێ چ دروستکەی؟ ئەقلا. ئەپولە. ئەتوو ناوت چییە؟ هێز. ئەوە ڕۆشتە. هێست. حەز لێ چ دروستکەی؟ حەدیقە. حەدیقە. بەڵێ مناڵانی خۆشەویست. کوردستان. نایەڵن نا. کوردستان. تاو بێژەڕ من ئەڕۆم. نا مەڕۆ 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 مەڕۆ. مەڕۆ هەردوو کوردستان ئێستا مە پێکەوە دەڕۆین. منداڵان گوڵە جوانەکان کوردستان. نا عاجزم. عاجز بووی؟ دەوەرە بابە دەوەرە عاجز مە، وەرە. وەرە گوڵەکەم عاجز مەبە عاقل بن و تا هەموو عاقل بووینە. چەپرە چێدەن لە کوردستانی. جا بۆیە گرنگە دایک و باوکان زیاتر و زیاتر گرنگی بەلایەنی بەهرەکانی منداڵان بدەن وەنیە کوردستان؟ ئافەرین بۆ داچ تو کوردستان. باش. ئەم کات خۆی داکم گۆتی نون و بڕۆ تەمسیلی. ئێستا بوویمە ئەکتەر بوویمە چێ؟ ئەکتەر. ئەکتەر تەمسیلی وایە؟ بەڵێ. ئەوجا کوردستانە تو جێستا بێ مۆسیقی وەنیە؟ بەڵێ. ئەوجا دوای گۆرانی دەرێی؟ حەزم لە شتی تریشە. وەکو چی؟ حەزەکەم ماوەیەکی تر بشمە سەر خۆر. سەر چێندە؟ خۆر. خۆر؟ دەسوتێ. کورە خۆ ئەوە نەبێ ئەقڵ نەمەژای شێخم. چ دەکەی؟ بە شەوەشم. بە شەوێ دەست. ئەو کاتی خۆر خەوی لێکەتیە. خۆر نووستی ئاو دەستەوێن دەر. جا بۆیە مناڵانی خۆشەویست و دایک و باوکانی ئازیز گرنگە ئێوەی خۆشەویست حەز و ئارەزووەکانی مناڵان لەبیر نەکەن بە تایبەتی لە وەرزی پشوودا زیاتر مناڵان سەرقاڵن بە کاتی زۆرەوە یعنی کاتی زۆریان لە بەردەستە بۆیە پێویستە خۆیان سەرقاڵکەن بە خولی مۆسیقا شان و شێوەکاری کە چاڵات قوتابخانەکان هەموو ساڵە دەیکاتەوە هەروە چەندین بنکەی شوێنی تر دەیکاتەوە نیە کوردستان کوردستان ئەگەر تو فێربووی باش فێربووی ئەو منداڵانە فێر دەکەی؟ ئەی شۆن؟ هەی ئافەرین بۆ خولیان کوردستان. بۆ کەمەوە. خولیان لۆ دەکاتەوە. دەکەوایە بەر لەوەی کۆتایی پێبینین دەڵێن مناڵان هەموو ڕۆژانی سێشەمان کاژمێر شەش و نیو. نیو دەبینە میوانی ماڵەکانتان و هەروە ڕۆژانی ئاینی بە هەمان شێوە شەش و نیو دەبینە میوانی ماڵەکانتان کە دووبارەیە. زۆر سوپاس بۆ باخچەی باڵا هەر تەمەن درێژ بن هەر سەرکەوتوو بن و زۆر زۆر سوپاس بۆ کوردستانی گوڵ کوردستانی دڵ هونەرمەندە بچکۆلانەکەمان دەرێم دۆرەمی فاسۆلاسی خۆشە فاسولیا بەماشی دۆرەمی فاسۆلاسی خۆشە فاسولیا بەماشی لەگەڵ فرا و برنجی یان لەگەڵ نانی کونجی لەگەڵ فرا و برنجی یان لەگەڵ نانی کونجی. خۆشەویستان و بینەرانی کەناڵی دیمەن تا بەرنامەیەکی تر بەخواتان دەسپێرین و پێتان دەڵێن ماڵەکانتان ئاوەدان و بای بای.